بۆ نموونە بۆ نموونە وەرە با ئافرەتێ تایەکی بتەقێ لەسەر جادەکە بە شەرەفم بە دوو دەقە 4000 سەیارە لە دواوە وەسێ ماڵاوە بێ نەفەرەکە لە سەیاقەکەس سەریعتر ڕاکا بەرەو بڕوێ ڕوا ئەمر کە با لە خزمەتاون خەریکە کەلێک وەیا بە جامەکەیە مامە بە چاکەت و پانتۆڵێک و جەگ لێیە ئەڵێ چی بابا ئافرەتە زەعیفەیە زەعیفە بە قوڕ تاقم وەڵی سیارەکەی من بتەقێتەوە نای بەلا. کابرایەکی زۆر دەوڵەمەند دەعوەتی کردم لە سیتەک کادیلایەکی ڕەشی پێ بوو قەترانی مامە داناش بە ئۆمیگایەکی ساڵۆنەوە ئا ئەمەنە دوکەڵی شینی فڕێیا لە واک جۆزێوە مامە هەر کوڵابووم لە ناویا تا گەشمەوێ جا مامە بەناو باخەکە پیاسەی پێکردم وتی مامە دانا ئەم باخە 80 دەفتەری تێچوو 80 دەفتەر منیش فریای خۆم کەوتم ئاوام کرد وتم وەڵای مناڵەکان حەزیان لێی نییە جا منیش باخێکە کڕم لێرە هەتی باخی چی ئەکڕی تۆ پێڵاوەکان ئەڵێ سنوقی تەماتەیە دای خەرە دای مردم بەو نەوەڵا هەر بۆ نمونە بۆ نمونە تۆ دەوڵەمەند بە دەوڵەمەند ماڵت لە گوندی ئەڵمانی دوو بێ لە ڤێلاکان هەر سەرێ بێشێ بە حاڵ هەر ئەو ڕۆژە 2000 تەلەفونت بۆیە دەنگ و باست چۆنە ئەحواڵت چۆنە ئێستا باش شکور باشتر بووی جا مامە کەڵەشێری شامی خۆی ئەکا بە حەوشەیا هەنگوینی عەسڵ خۆی پیا ئەکا ماسی بەحر خۆی پیا ئەکا دکتۆر یەکسەر چوف بە خۆی و سەیارەکەیەوە یەکسەر فەحسی سەر دڵ قاچ پشت گورچیلە هەمووی بۆ ئەکا بەس تۆ وەرە فەقیر بە و بە ئۆپڵێکی ستەیشنەوە بڕۆ بۆ خەستخانە پەنجەی خۆو لێ کردبێتەوە یەکسەر ئەڵێن چی ئاتیپێکی ڕەشی لێ ماڵاوێ میسی حامەو دروست کردوە لەم بەدرگایە. تۆ سێری ئەم وڵاتە 2000 تەلەبەی جامیعە هەیە ڕاگەیاندنی تەواو کروە ئاو فرۆشێ لای مزگەوتی گەورە یەک کەناڵ ئامادە نییە داینێ لای خۆی ئەڵێ بڕۆ سیدیەکە و بێنە سیدی کەچی ئێستا وای لێ هاتووە هونەرمەندیان کردووە بە پێشکەشکاری بەرنامە پیازی تیا بێ ئەو جگەرە. ئەم ڤیدیۆیە خسوس و تایبەتە بە مامە ئارشی سیروان. ئا ئەم مامە ئارشە خانوویەکی داناوە لە گەڕەکی کوێ گەڕەکی کورسا قەناعەتن بەس خەریدەکەی بای دوانزە دەفتەرە ئەم خەڵکەش نامانێرە ناخ ناخ مامە ئارش کاچی دەناو پڕۆفایلەکەیان نۆزانی چییە مەجموعەیەکیان دەرسی پەرەمێزە فرۆشن و مەج خۆشەویستە مامە ئارش. هەر بۆ نموونە بۆ نموونە ناسیاوێکمان عەمری خوای کرد چووم لافیتەیە بنووسم کابرا وتی مردووەکە چۆنە وتم یعنی چی مردووەکە چۆنە وتی دەوڵەمەنە یا فەقیرە منیش یەکسەر وتم مردووەکەی ئێمە مەتر و بیستە تی شتێکی زەخمۆ بۆ بکەم وتم بابە هەر یەک تۆ شتێ بنووسە و تەواوی تر زەخمی چی ئەمزانی بە خۆڕاییەی کە ڕادوای تەواو بوو کاکە ماڵاوە بێ مەمنونم وتی بابە دوو گەڵامان بەرێش چی ماڵاوە بێ مەمنونم وەڵا برمان بۆ سەر قەبران حەفارێ سێ دەقە ئیشی کرد ئەمزانی عایدی حکومەتە وتم کاکە دەستی خۆش بێ مەمنونم بابە سێ گەڵاوەرە دەرەوە باوکی من های لەوە خۆ کابرا خۆی لە ژیان ئەما بوو بە حیاتی پێنج گەڵای پێ نەبوو قەبرەکەی دوو دەفتەری تێچوو. بۆ نمونە بۆ نمونە یەکێک کە یە بۆ لاو بۆ قەرز تەلەفۆنم بۆ غا لە پێشا ئێ حاڵ و حواڵە دەنگ و باس وەڵا عەیبە سەرێکمان لێ نای بەو خوایە بیر مەکردی بەخوا درۆگەی کە قەرزەکەو لێ ناکا کە وتی ئمڕۆ چەند شەمەیە ئەوە بەتەمای ئەو پارەیە حارمەبە کە تەلەفۆنیشی بۆ ئەکەی دەڵێ کاکە وەڵی زەرورم بە پار بابا عەیبە ئێمە شەخسیاتمان هەیە ڕاستەکە ئەم شەخسیاتیە خەڵک شەخسیاتی نییە ئەم شەریکەی دەرزی دورمانی ئەمانەش بە شەخ شەریکەی دەرزی دورمانی ئەمە سەهمێکیشی هەیە لە ئەپڵ. تەلەفۆنی بۆ مەکەن کاکە. هەر بۆ نمونە بۆ نمونە دەوڵەمەند کە دەعم ناکا بە سەیارێکی زەخمەوە ئەزانی لە ماڵەوە چۆن لێیەن ئاوا بێ ئەدەب. بێ ئوسوڵ، بێ ڕەوشت، بێ سەقافەت، چۆن ئاوا بە شەقامەکانا ڕۆی ئاوا لێن بە دوو پەنجە. باس وەرە با فەقیر دەعم کە ئا بەم سەیارە وەڵی کالێ ئەم سەیارەیە بەمەوە دەعم کە ئازانی چی لێکەن یەکسەر نایەری بچی بۆ ماڵەوە هیچ بڕۆ بۆ مەرکەزەکە باشترە خواوەکی لە 2000 شەقت تێڵێن بە پێڵاوی نوکتیژەوە جا حواڵی خۆ ناپرسن یەکسەر سیارەکە 2000 تەلەفۆنە بۆیە مام خاڵ مۆزا پورزا دار بەرد خوێڕی هەرە و سیارەیەمانە بوو ژەرەوە سیارێ ئەڵێ کالێ ئەمەوە بوو هەر بۆ نمونە بۆ نمونە کوڕێ گیراوە لە ئەمریکا حادیسەکەی کردوە نازانم ناوی چیە کولومباخەری ناوە چی ناوە ئەوە سیارەکەم لە کوردستان حەزگەنجی هەڵەسێ دەمامکێکی کردوێتە دەمی بەس چاوی دیارە عەلەساز ئێمە لەوە چین ئێمەش قۆزین ئەخە بۆی نابێ کاکە بۆی نابێ ماڵاوە بێ تۆ سەرێڵی سەلاجەی دوو قەدەمە کوێ لەوە چێ سمێڵێڵی قاچی قەنەفەیەوە هەر بۆی نابێ مرد و نەمرێڵی جلگرەی سەربانی تۆ کوێ لەوە چێ بە شەرەفم منەوە حادیسەیەم کردایە لە ئەمریکا کە ناچوومە مەحکەمەکەەوە ئاسێریان ناکردم ئەم پاتە ئەڵێیە کورە خۆ ماڵی مەیمونی بالێ چلوەشتی بۆ بنووسن. مسەقەف نییە مسەقەف بەیانیان زوو کە هەڵەسێ برادوێک ئەخاتە ئیش بۆ سێ سەمون سێ سەمونێنێ بۆ لاوی لانی لانۆ هەستن بەیانی دان باش هەستن دەمودانتان بشۆن یەکسەر دەمودانیانە شۆن یەنەوە سێ سەمون نەخۆن لەگەڵ تۆزێ قەیماغە لە ماڵی ئێمەش بەیانی باشی چی بە شەرەفم لە شەشی بەیانیەوە شەڕە نەعلە ئەڵێی لە مصارعە یانە بێ وا بکەی نەعلێکە بەر نەکەی برایەکم هەیە 18 چاخوا لەسەر یەک بە شەرەفم سینانێنێ باوکم بەشی سێ دەقە ناکە هەر بۆ نمونە بۆ نمونە دەوڵەمەند نییە کە جەژنانایە بە مناڵەکەی سە دۆلاریە دەڵێ لولو تا نیوەڕۆ بەشەکە ئا بابی تا نیوەڕۆ لەوانەیە بەشکا لەوانەیە سە دۆلار لەوانەیە بەش فەقیریش 5000 دادێ ئەوە تا شەو پێو بمێنێ تا شەو پەلە مەخۆ مەچۆ دەرەوە بەشکم ئێستا مامە بێ جەژنە مامیشیەت مامە بەخێر بێ ماچی کەو دەستی ماچ کەو ئەیش خۆی کوش سێ هەزاریە ئەمە بوو بە هەش بە هەردووکی هەتا شەو بڕۆ بۆ چاڤیلان بە پاس بڕۆ هادی وەرە جەژن بە پاس بڕۆی ئاگاو لە خۆ بێ و لێو نەکەوێ هەر ژەزاریاوە دێڵێ ئاگاو لە خۆ بێ لێو نەکەوێ. هەر بۆ نموونە بۆ نموونە دەوڵەمەند کە ئیش و شتی بۆ نادۆزنەوە یەکسەر شەریکە، مەعمەل، کۆمپانیا یەکسەر شەیکەن بە بەڕێوبەر و شت ئەو فەقیریش کە ئیشی بۆ نادۆزێتەوە ئەوە جەمالی حەمە ملخوارێ بۆ ناچی لای ئیشکەی جەمالی حەمە ملخوار ئیشەکە چی هەڵی پەتاتە بارکەی لە عەلوەکە پەتاتە بارکەی پەتاتە یاڵێ چیەوە ناسیاوێکمان مەتعەمیانەیە قاپشۆریانەیە کێ کاکە جەلالی ئەحەکەلە جەلالی ئەحەکەلە تۆ سێری ئەم ناو ئیشانە. هەر بۆ نمونە بۆ نمونە مەجموعەیەک هەیە کە کجاڵە خەڵەتێنن لە هەوەڵۆ ئەڵێ ئیشی چییە ئەڵێ مەعمەلم هەیە مەعمەل چاکە مۆعیدانێ لەگەڵیا بە شاگردەکەی ئەڵێ چی تەلەفۆنم زۆر بۆ بکەن کە تەلەفۆنی بۆ ئەکەن چییە ئا دەفتەرێکی خێر کردووە کورە هیچ نییە جا کچی چی دڵێ نایە سێری کەی ئەڵێی نەستەلێت خوا ئەو گوناهانەیە لەگەڵ تویا مەعامەلەکەشی چی بێ باشە دوو دوکانی بچووکی دوو مەتری یاوە لە یەک دوو پەرەمێزی حیزی ژەنگاوی داناوە لوقمە قازی مەعمەلی لوقمە قازی هەرکی مەعمەل ئەبێ 20 نەفەر بەس ئاو بگێڕێم نە گەورەیە ئاوی دوو پەرەمێزی ژەنگاوی داناوە. ئەکی یەلەکێکیان لەبەر کردوە ئەڵێ مەعمەلم هەیە مەعمەل. ئەوە سەلاجەیەکم هەبوو سەلاجە مانگی پێنج دەقە ئیشی ئەکرد ئەزانی چۆن ئیش ئەکرد ئەو پێنج دەقە ئاوا ئیشی ئەکرد منیش چووم سەلاجەیەکم کڕی ئەو سەلاجەیەم خستە بەردەرگا ئەوە دەم باش کەم فەقیرێ شتێ بیبا بۆ خۆی سیارەکەم یەک هەفتەیە لەو بەردەرگایە کەس نایبا وتم عیلاجێکم منیش ڕێک چووم ماجیدێکم هێنا لەسەری نووسیم ئەم سەلاجەیە بۆ فرۆشتن 200 هەزار بە شەرەفم شەو خەوتم بەیانی هەستام دزی بوویان. هەر بۆ نموونە بۆ نموونە مەجموعەیەک هەیە ئەها کە فەقیرە چێ بۆ لایان ئەڵێ خوا بداتێ بابە ئەوە ئێمە هەموومان ئەو شتە ئەزانین مرد و نەمرێ 50 گەڵا لە گیرفان تایە با دە هەزاری بەیتێ سەرێڵی لە بدرگا داناوە هەمووی شوختە یانی ناتوە. بۆ نموونە بۆ نموونە ئەم وڵاتە نییە کە قسە ناکەن بە شەرەفم قسەکانیان ئەڵێی مێزی خەیاڵە مێزی خەیاڵیش دەزانین چییە چوار پێنجێ سەرە نێن بە یەکەوە دەست پێ ئەکەن مامە تۆ مشکیلەو چیە تو چاوی برایەتیمان ئەگەر پێم نەڵێی کرێ خانوو نەیاوە هەر بەسیتە ئەو من خانوویەکم هەیە دووقاتەر ئیشم پێ نییە بەیانی سەعات دەیەک تەلەفۆنم بۆ بکە هەر کلیلەکە تێمێت بۆ خۆ شەش حەوت ساڵ تیایە بە کەی بێتاقەت بووی لێ ئینجا بڕۆ چۆڵیگە ئەمیش بەیانی زوو تەلەفۆنی بۆ ئەکا عذرا رقم الهاتف المطلوب مغلق حالیا بەداخەوە ئەو بەشداربووەی داوات کردووە جەڵدەی دەماغ لێی یاوە. ئەمیش نییە شەو نییە بە تەلەڤیزۆنەوەی حەلەکان بەیانی وەرە فۆڕمەکە و بەرە بۆ دایرەیەک خوا دەلای بابم گەرمایە کێ تاقەتی ئیمزای کە.